بەڕاستی با پێت بڵێم، فەلسەفەیەک ژیان هەیە، ئەڵێ بۆی ژیان جوانتر بکەین وەرن با بۆ کۆمەڵگاکەمان بژین نەک بۆ خۆمان. مرۆڤەکان کە یەنە ئەم دنیایەوە مەسەن بە ئاراستەیەکی ژیانە هەنگاوە نێن، ئەبێ ڕۆحێتێک هەبێ، هەنگاوێکی جوان هەبێ، هەنگاوێکی جوامێرانە هەبێت نیە بۆ یەکتری بنێن کە ئەم ژیانە چەند جوانە ئەوەندەی کە جوانی کەن، چونکە ئێمە بۆیە هاتوینەتە سەر ئەم زەویە هەموومان پشت و پەنای یەک بین، هەموومان دەستی یەک بگرین، هەنگاو بەرەو یەکتر بنێین نیە بۆی ئەم کەونە جوانتر بکەین بەڕاستی. لەبەرئەوە مەسەلەی خێر شتێک نییە، مەسەلەن من ناوی نانێم خێر، لەبەرئەوە ناوی ئەنێم جوامێری، پیاوەتی، هەنگاوی باش، هەنگاوی گەورە بۆ ئەوەی کە مەسەلەن بۆ نمونە من کەسێکم باری داراییم زۆر زۆر باشە، بەڵام کە دەبینم خۆم تێرم دراوسێکەم لەبەرئەوە نییە وەزعی باش نییە، ناکرێ من ڕۆژ تا ئێوارە نییە مەسەلەن خواردنی باش بخۆم بەڵام دراوسێکەم لە کاتێکا تەماتەی سورەکراوی نییە نەبێ بیخوات. یان نانە ڕەقێکی دەست نەکەوێت بیخوات ئەوە بە جدی یانی وەکو ویژدان من ئاسوودە نابم ئەگەر لە بوارە ڕاستەقینەکەیان نیە سەیری ژیان بکەین بەڵام بە دیوێکی کەیە بەداخەوە یانی مەسەلەن لە کۆمەڵگای ئێمەیە ئەو شتە باوە یەکێک کە خێرەکات یان یەکێک دەستگیرۆ یەکێکە یارمەتی کەسێکی کە ئەیات باسیەکات یان خۆی پێ دەرەخات یان بەرژەوەندیەکی تایبەتی لە پشتەوەیە، لەبەرئەوە نیە کەم تا زۆر نیە من دڵنیام لەوەی نیە کە ئیمڕۆ نیە بەداخەوە نیە کۆمەڵە خێر و خێرات دەکرێت، مەسەن بۆ نمونە با هەر وای دانێین کابرایەک یەت قوتابخانەیەک ئەکاتەوە ئەگەر مەبەستی لایەنە ئینسانیەکە بێت لایەن بێت نیە وەک ئەوەی کە وەک خێر سەیری نەکات وەک بەرژەوەندی گشتی گەل سەیری بکات نابێ ناوی خۆی بنووسێت. و یان مزگەوتێک ئەکات و نابێ ناوی خۆی بنووسێ یان بۆ نمونە من بە جدی لێت ناشارمەوە زۆربەی کەناڵەکانی بینم پێویست ناکات ناوی بەرم مەسەن خانوێک نییە بۆ ماڵێکی فەقیر ئەکڕن یعنی ئەوەندە و ئای ئەو خێزانە ئەشکێنن لە بەرچاو کۆمەڵگایە بەڕاستی چکە ڕاگەیاندنەکان لە هەموو ماڵێکایە مەسەن تۆ خانوێکی بۆ ئەکڕی بۆ خەڵک بزانێ بۆ من بزانم وەرە تەقدیری وەزعی بکە ماڵەکەی بۆ بڕازێنەرەوە دوو هۆدەی بۆ بکەومانە بەڵام بۆ یتە سەر تەلەفزیۆن ئێمە فڵان ڕێکخراو فڵان گەشەپێدانی مرۆیی، فڵان کەناڵ، فڵان دەوڵەمەند، ئەم عایلەیەنێ کوڕ و کچ و باوک و کەسوکاری هەموویەنێت، بەڕاستی ئەو عایلە نیە لە خۆشی ئەوی کە خانوەکەیان وەرگرتووە ناچارن بە قسەیان بکەن بێنە سەر تەلەفزۆن ئەگینا پڕ بە دڵ نیە وەکو وایە نیە خەنجەرێ بکەی بە دڵیانا لەبەرئەوە نیە من تەسەورەکەم و پێشم باشە و مانع اعتیادی ئەو کەسانەی نیە کە وەزعیان زۆر باشە لە هەموو ڕوێکەوە ئەگەر خێرێ بکەن بەڕاستی باسی نەکەن چونکە بەس بە جدی یانی وتەیەکی حەزرەتی مەسیح هەیە مانا ئەڵێ بە چەندین شێوە ئەگەر تۆ دەستگیرۆی و یارمەتیدانی بەرامبەرەکەت یا پێویست ناکا کەس بزانێ لەبەرئەوە من بەڕای من هەر کەسێک ئێستا من خێرێک بکەم سەبارەت بە کەسێک بچم باسی کەم لەملاولا یان ئەو ئەوە یەکەم شکاندنی ئەو کەسەیە و دووەمیش خۆهەڵکێشانە نابێتەوەی کە من پیاوەتیەکم کردووە نیە بۆ مێژوو لەبەرئەوە نیە خێر ئاوا جوانترە. پێویستە لە سەر تاکی کورد هەر کەسێک نیە کە وەزعی باش بێت کە باری دارایی باش بێت بتوانێ نیە یارمەتی دەری یەکێ بێت بۆ نمونە ئەگەر کابرایەکی دەوڵەمەند ئەو هەموو پارەی مۆڵ کردووە لە ژوورێکە چەند جوانە بێت مەسەلەن سەدان گەنج کۆ بکاتەوە نیە بڵێ وەرە لە ڕۆژێکا نیە با من ژنتان بۆ بێنم ئەوە ئەبێتە مایەی ئەوەی نیە کە سبەینێ هەر ئەو گەنجانە هەر کەسوکاری ئەو گەنجانە هەر نەوەکانی ئەو گەنجانە پەیکەرێکی بۆ بکەن ئەگەر لەسەر جادیکش پەیکەری بۆ نەکەن لە دڵیانا پەیکەری بۆ.